بە شێوەیەکی هونەری و ئەندازەی ورد کاری لەسەر کراوە. وردەکاری زۆری تێدا بەکارهێنراوە و بەڕوانینێکی وردلەی نەڕوانی هەستناکەی ئەندازەیان بچووکە. شارە بچووکەکە لە بەرگیراوی بەشێکی ئێستا و ڕابردووی ڕواندزن و هەندێکیش وێنەی سەردەمی حکومڕانی میری میرنشینی سۆران محەممەد پاشای گەورەن لە ڕواندز. محەممەد سەعید 11 ساڵە دەستی داوەتە ئەو کارە، حەساری ماڵەکەی سەرنج ڕاچێش کردووە. ئەندە عاشقی ڕوانز و کالۆکانم، کوتم ڕوانزی کۆن و کالۆکانی کۆن دروست بکەمەوە لە لەو عاشقەکەی خۆم. کاتی خۆکە خانم کرد ئێرە هەمووی شاخ و داغ بوو، شاخ بوو، بەرد بوو، زۆر ناڕەک و ناشیرین بوو. ئەمیش هیوایەتەکەم هەبوو کە چوا دروست بکەم خەڵک وەکو سەیری و سەمەرە ببێتە دیاری. بۆ بەرجەستەکردنی حەزی لە مێژینەی محەممەد هەموو توانای خۆی لەم کارە هونەریە بەکارهێناوە. وردەکاری کارەکە ماندووبوونێکی زۆری تێدا بەدی دەکرێت. هاوژینیشی هاندەر و هاوکاری باشی بووە. مەوادەکەش ئەو خڕە بەردانەیە لە ڕووباری کارۆکان دەهینان و زیخە سیمەتۆیە ئەو شتام لەوێ دەهینان و کاشیە ئەو ئاستن ماسان بکە بەکار دەهینان وەکو عینن خاری لە گەورە بەس گچکا و زۆر قەیب و مەحکەمیشن. هەندێک بەردشی بهینان بەرد لە سەری ئەسەم بەجی لۆ قەڵایەکان قەڵای ئیسقەڵا و قۆنگێر ئەوتە لەوێنە. کارە هونەریەکەی محەممەد کە خۆی لە ژمارەیەک باڵاخانە و دەستگای میری لە سەردەمی حکومڕانی میر محەممەد دەبینێتەوە ماوەی 13 ساڵی خایاندووە. لێ هێشتا حەزی زیاتری بۆ کارە هونەریەکەی هەیە و ئامانجەتی ساڵانی ئایندە کاری زیاتری تێدا بکات. تەیفور محەممەد کوردستان 24 ڕواندز.